سەردانەکە گرنگ بوو لەبەرەوەی زیاتر لە کاتژمێرێکی خەیان کۆبوونەوە لە کۆشکی ئەلیزێ لە سەرۆکایەتی فەرەنسا و زۆر بە سەراحەت قسەکراوە بەڕێز سەرۆکی فەرەنسا و ئامادەی دەربڕی کە هەموو هاوکاریەک بکات بە نیسبەت حکومەتی ئێران قسەکردن لەگەڵ بەڕێز سەرۆک وەزیرانی عێراق بۆ ئەوەی زیاتر لێک نزیک بوونەوە هەبێەوە بتوانین لە ئەندێشی نزیکە لەسەر یاسای نۆتوگاز ڕێکەوتن بکرێت. خۆی پێشتریش فرانسا یەکێک لەو وڵاتانە بوو کە یەکەمین جار دوای ڕفراندۆم دەرگاکانی بەڕووی هەرێمی کوردستانە کرایەوە بەدڵێکی فراوانەوە. ئێستش ئەمە بێتە هەنگاوێک بۆ ئەوەی ئەم نێوەندگێریەی کە لە نێوان هەرێم و ئەمریکا بۆ پاراستنی قوارەی سیاسی هەرێم بتوانیوانێکی بدەینەوە. بەدڵنیایی منتوانم ئەوە بڵێم کە فەرەنسا یەکێکە لە دۆستە نزیک و خەمخۆرەکانی خەڵکی کوردستان، چونکە ئێمە گە لەبیرمان بێ لە ساڵی 1991 دوای ئەوەی کە ڕاپەڕین کراوە حکومەتی سەدام حوسێن هێرشی کردو بۆ ناوچەکانی کوردستان کۆڕە و ڕوویاوە لە کاتێکا کە خەڵکی کوردستان ئاوارەی تورکیا و ئێران و لەسەر شاخەکان بوون بە پێشنیاری فەرەنسا و بە موافقەتی ئەنجومەنی ئاسایش بڕیاری 1968 دەرچوو کە نۆفلای زۆنی دیاری کردواتە ناوچەی دژەفرین و لەو کاتەوە ڕاپەڕینەکانی دوو ئەوانی تری بە دو داهاتووە ئەنجامەکەی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان بوو لە ساڵی 92 دروستکردنی حکومەتی هەرێمی کوردستان بووە. لە ماوەکانیش ڕابردوشە بەردەوام فەرەنسا پشتیوانی خەڵکی کوردستانی کردووە و لەم سەردانەشە هەم سەرۆکی فەرەنسا کابینیمان لەو کۆبوونەوە کاتژمێریە ئەوەی کە هەستمان پێکرد دۆستایەتی و دڵسۆزی بوو بۆ ئەوەی کە ئەو بابەتانە چارەسەر کرێت و دوای بینینی سەرۆکی فەرەنسا ژێمە لەگەڵ سەرۆکی سیناتی فەرەنسا کۆبوونەوە کە ئەوانیش بە هەمان شێوە پشتیوانی خۆیان بۆ خەڵکی کوردستان بڕی و بەڕاستی ئەوتانی ئێمە لە سەرۆکی سینات و جۆمان لێبوو هەمووی ئاماژە بوون بۆ ئەوەی کە فەرەنسا بەردەوامە بێت لە پژیریکردن و پشتیوانیکردنی خەڵکی کوردستان و خۆیان بە دۆستێکی زۆر نزیکی خەڵکی کوردستان دانە.